گۆڵپارێزێکی ناوازە و بەرگریکارێکی پۆڵاین و هێڵێکی ناوەندی ئەندازیاری و سێ هێرشبەر لە چەشنی شێرێکی برسیدا مامۆستاکەشیان گەشتبێتە پلەی پرۆفیسۆری. ئەمەی باسمان کرد وەسفێکی یانەیەکی مێژوودار و گەورەی ئەوروپا و ئینگلتەرایە، ڕێدەس یانەی لیڤەرپوڵ، یۆڵ نەڤەر وەڵک ئەلۆن. ئەمەش دروشمی هاندەرانی بێت هەر چاوەڕوانی ئەو ئاست و ئەنجامیان لێدەکرێت کە لایەنێکی یاری کۆتایی چامپیۆنز لیگ بن. هاتنی کلۆب بۆ ئینگلتەرا و ئینفیلد بووە هاتنی کلۆب بۆ ئینگلتەرا و ئینفیلد بوو یەوانەیەکی نوێ بۆ ئینگلیزیەکان و بەتایبەت بۆ یانەی لیڤەرپوڵ، کە هەر کاتێک تیپەکە یاری دەکات هاندەرانیان بەوپەڕی جۆش و خرۆشیەوە بەرەو یاریگا دەڕۆن، سەرتاپە ئینفیلد سوورپۆش دەبێت. ئەگەرچی هەندێک جار تیپەکەیان دووچاری گلانێک بێت و بە گۆڵ دوابکەوێت، بەڵام ئەوان زۆربەی کات کۆتاییەکی چێژبەخش پێشکەش دەکەن. وەک ئەو پەندەی دەڵێت ئەوەی لە کۆتاییدا پێ بکەنێت زیاتر و زۆرتر پێدەکەنێت و وەک لەوەی لە سەرتاوە پێکەنیوە. ئەوەش بۆ یانەی لیڤەرپوڵ ڕاست و دروستە و زۆربەی کات تیپەکە لە سەرتاوە لە زەحمەت و ئەرشێکی قورزا بوون، بەڵام لە کۆتاییەکەی بەخۆشی بۆیان کۆتایی هاتووە. لیڤەرپوڵ ئەو تیپەی هیچ کاتێک ماندووبوون ناناسن و بە درێژایی 90 دەقیقی یاسایی وەک چۆن دەستیان پێکردووە بە هەمان وزە و تواناوە کۆتایی بە یاریەکە دێنن. تیپەکە دەلەدەی لە قۆناغی 32 چامپیۆنز لیگ بەدەست هێنا و سەرجەم ڕکابەرەکانی لە زەویدا. ئەوان ئەگەر کەمێک بەخت هاوبەشی بکردنایە بە دڵنیاییەوە جامی خولی ئینگلتەراشیان بەرز دەکردەوە. تیپەکە ئێستا لەبەردەم تاقیکردنەوەی تری قورس و ئاڵۆزایە کە بەرامبەر زیرەکترین و لێهاتووترین تیپی ئەو پاڵەوانەتیە یاری دەکەن و ڕکابەرەکەیان لە هەموو تیپەکانی تر زیاتر خۆشی و خندەیان لەسەر لێو بووە لەو پاڵەوانەتێدا. بەڵام ئەوە مانای ئەوە نییە ئەم جارە یانەی ڕیاڵ مەدرید ڕێگاکەی بە گۆڵ بۆ ڕاخرابێت و دووچاری زەحمەت نەبن. یانەکەی ئینگلیس دەیانوێت ئەو گلانەی پێشتر لە ستادیۆ ئۆلمپیسکی لە ئوکرانیا بەرامبەر یانەشانەیەکە دووچاریان بوو کە بووە پاڵنەرێکی باش و وەرزی داهاتووتر نازناوەکەیان بردەوە. ئەم جارەیان ئەوان دەیانەوێت دووجار ئاهەنگی خۆشی بگێڕن، یەکێکیان تۆڵەی شکستکردنەوەی یاری کۆتایی پێشووتر، دووەمیش بردنەوە لە ڕیاڵ مەدید کە تاموچێژی بردنەوە لە یانەی ڕیاڵ مەدید لە چێژی هەر تیپێکی تر زیاترە. لیڤەرپوڵ ئەو تیپەی کە ئەندازیاری بنیادەکەی کلۆپە و بە جۆرێک بینای تیپەکەی دروست کردووە، ئاسان نییە درزی تێبکەوێت و لەسەر جەم ڕووەکانەوە ئەوان ناوازن. لەسەرجەم ڕووەکانەوە ئەوان ناوازن و بەهێزن و ڕاناوەستن هێرشی تون دەکەنە سەرت. خێران لە کاتی پێویستدا کاری بە کۆمەڵ دەکەن و چارەسەری تریشیان لایە کە یاریزانی مەهارەیان زۆرە. هەر کاتێک ئەوان تۆپیان وەرگرت و دەستیان کرد بە بنیادنانی پلانەکانیان و ئەو نەخشەی کە کلۆب بۆی کێشاون، دەڕۆن و بێترس و زیرەکانە چەندین ڕێگا دەدۆزنەوە تا بگەن لە کۆتایی خاڵ و پێکانی ئامانجەکەیان.
هر کاتێک سری پێکهاتە و بەژن و باڵای گۆڵپارێز و بەرگریکار و هێڵی ناوەند و هێرش بەرەبەتوانەکانی دەکەیت، ئەگەر ئەزمون و زۆر لێهاتووی نەبێت، ئەوها بەزوویی ترسی دەرونیت زاڵ دەبێت و دواجاریش دەبێت خۆت بەدەستەوە بدەیت بەرامبەر سوورپۆشەکە. ئاڵوگۆڕی شوێنی هێرشبەرەکان و هەر ساتە وەستانیان لە گوشەیەکی ناوچەی سزا و یاریگادا هەموو کات دەبێت تیپی بەرامبەر بترسێت لەوەی ئەو تیپە نزیکە لە تۆمارکردنی گۆڵ. هەر وەستێک بۆ ئاستی یاریزانەکانی یانەی لیڤەرپول بەکاربێنێت، هەر وەستێک بۆ ئاستی یاریزانانی یانەی لیڤەرپول بەکاربێنیت لەوەیە مافی خۆی نەدەیتێ. ئێمە لە باسی محەممەد سەلاح و وڵاتی فیرعەونەکان و ستادیۆ مانێ لە وڵاتی شێرەکانی ترینەنگا و لویس دیازی سەرکێش و فێرمینۆی سامپای بەرازیل و دیگۆ جۆتای بەرازیلەکەی ئەوروپا دەڵێن ئەو هێرشبەرانە ڕوبەڕی هەر هێڵێکی بەرگری ببنەوە، ئاسان نییە بێڵن بیەکێشە و سەر ئێشە یاری بکەن و نەیانخەنە هەڵەوە. ئەوەشی دەمێنێتە و دەبێتە سنگی مەحەک و بڕیار لەسەر پاڵەوانی ئەم وەرزەی چامپیۆنز لیگ دەدات. یاریزانانی هەردوو تیپ چۆن و لە چ ئاستێکی ئامادەی دەرونی و زەهنیدا لە ستاد دۆ فرانس ڕکابەری گرنگ و مێژوویەکەی نێوانیان دەکەن و ڕێگە نادەن بە هیچ هەڵەیەک ڕێگە نادەن بە هیچ هەڵەیەک دەکەنە دروشمی خۆیان و ناسرەون و کۆڵ نادەن تا جامە دوگۆی ناسرەون و کۆڵ نادەن تا جامە دوو گوێچکەکە بە گوێچکەکانی بەرز دەکەنەوە.